خۆشەویستان، خەستەخانەی میهرەبانی تەواوکەری خەستەخانەی حکومییەکانە. خەستەخانەی میهرەبانی تەواوکەری خەستەخانەی حکومییەکانە. هەموومان براوەینە لە خەستەخانەی میهرەبانی. حکومەت قازانج دەکا، نەخۆش قازانج دەکا، دکتۆر قازانج دەکا، کارمەند قازانج دەکا، نەخۆش نەخۆش و هاوەڵی نەخۆش لە قیمەی خەستەخانەی میهرەبانی نەخۆشە. ئەو چیڕۆکەیە لە زاری خۆی لەو نەخۆشەی بیبیستن، باوەڕکە نە پێشتر دەمناسی، نە خزمم بووە، نە واستەشی کردیە. تحكي لنا القصة المرضى مالتك. والله أنا رحت المستشفى الطوارئ على أساس يسووا لي عملية مال الزائدة، بعدين أبو التخدير قال ما نقدر نسوي لك لأن أنت عندك فحص، أنت عندك مسوي عملية مال غدة وما يقدر يسوي لي إياها. فدكتور دلير قال لي تعالي أنا أسوي لك إياها على حسابي، يعني مجانا بالمستشفى مالهم الأهلي، المرارة والزائدة اثنيناتهم. ویستمان ئەمن پڕ بەدڵ پێم خۆش بوو ئەو کەسەیە دوو خەلەلی هەبوو لە فەحسەکان، هەم ڕیخەڵەکۆرەی هەبوو هەم عەمەلیاتی بەردی زەرداویشی هەبوو، بەڵام نەبوونی ئەو جیهازەیەی ئەمن نەمدەتانی مەڕارەکەی لەبۆ بکەم. داخیلم کرد لە خەستەخانەی، شەوێ ئینتیزارم کرد، موقیم مەقدەمەکە لەوێ بوو، جەماعەت هەموو لەوێندەر بوون، ئەخیری بەنجی نەدرا لەبەر ئەوەی پێشتر عەمەلیاتی غودەی کردبوو، ماری لە توڕەقیا، فەقیرە، سێ چارە عەمەلیاتی غودەی کردیە وەلا دەرمانی نەخواردیە، موراجەعەی دکتۆری غودەی نەکردیتەوە، ئێ موخەدرەکە ناچارە لەوانەیە توشی hypothyroidism بووبیتە. گوتی دکتۆر بەنجی بدەینێ خەتەرە. کاتێک کە نەکرا و ئیشەیە، یەک لە ستافەکان گۆتی لۆ لەکنە خۆت لۆی ناکەی؟ پێشنیاری یەک لە ستافەکان بوو، گۆتم من مانعم نییە لۆی دەکەم، فەحس و شتەکانیشی لەبۆ دەکەین، ئەوە بوو هینامانە ئێرکانە هەموو شتەکانی لۆ دەکەین، لۆیە کە دەرێم خەستەخانەی میهرەبانی تەواوکەری خەستەخانەی حکوومییە، یەعنی کە ئەمن ئێستا خەفەر نیمە لە خەستخانەی حکوومی، بەڵام هەر دێم ڕیخەلە کۆرەش دەکەم پارەش وەرناگرم، هەر دێم عەمەلیاتی زەرداو لەبۆ ئافرەتەکی غەریبی فەقیری توڕەقی دەکەم پارەی لێ وەرناگرم. شلون وضع مالتكم؟ وضع المادي؟ والله ضعيف حيل. عێل ضعیف. وەزعی مادی خەڵک بە عام فەقیرە بەڵام هەندە کەس هەیە نەک فەقیرە زۆر فەقیرە. عندكم بيت؟ لا. مؤجر؟ وين ساكنين؟ طرق. بالطرق، يعني ساكنين بالطرق وما عندكم بيت. يا أهل المنطقة قبل؟ صلاح الدين. مهجرين جماعة صلاح الدين، ليش ما رجعوا صلاح الدين؟ هو الشغل ماكو. شغل ماكو بصلاح الدين هم ماكو؟ لا هو الشغل ماكو بصلاح الدين. ما عندكم بيت بصلاح الدين؟ لا. ما عندكم الرواتب؟ لا لا. راتب یان نییە؟ ئاوارەنە؟ کاتێک کە گەڕاینەوە لەوێندە شەریشان نەبووە، لێرە لە مەنتیقەی تۆڕەق، تۆڕەق مەنتیقەی دەوروبەری شاری هەولێرێ و مەنتیقەی فەقیر نشینانە. لۆیەکە ئەمە دەرێ میهرەبانی تەواوکەری خەستەخانەی حکوومیە. لێ بەرپرسەکان کاتێک کە واژی لە بۆ میهرەبانی دەکەن هیچ هیچ تەڕەدود مەکەن، چونکە دکتۆر درێر بزنسی ناکا بەڵکو خزمەت خێر خۆشی. ئەمە بەردەوامین بەردەوام. هەولێر ئێستا ساعێبی خەستەخانەی میهرەبانیە، پیرۆزتان بیتن نەخۆشە هەژارەکان. میهرەبانی بەردەوامە. خۆشبەختە ئەوەی بەشدارە لەو خێرە جوانانەی کە لە میهرەبانی دەکرێتن. وەرن بەشداری بکەن، پشکە خێرەکانتان زیاد بکەن تاوەکو بتوانین پێش ئەوەی بمرم خەستەخانەی میهرەبانی هەمووی بکەینە خەستەخانەکی خێری. ئێستا 3567 پشکی بوویتە خێری، ئینتیزار دەکەی پشکە خێرەکان زیاد بکەی. السلام عليكم. مريضة عندي زائدة وعندي المرارة. معاملتهم حيل زينة ويا الناس وأسعارهم حيل مناسبة. الله يخليهم إن شاء الله للعالم. والناس الطيبين، أشكر الناس الطيبين اللي بنوا هذا المستشفى. أنا سوالي عمليتين بعملية واحدة. أنا بطرق ساكنة عندي اثنين. المعجرة مهجرين من صلاح الدين. أنا سويت 4 عملية، يعني عمليتين أربع فتحات بدون فتح بناظر، والحمد لله أنا زينة. سويت العملية البارحة واليوم إن شاء الله أطلع. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.